گەلی ڕابوو عینادە و سەربا دەدا سەرۆک و دەست و پەیوەند و گەندەڵانی بۆ کەندەڵان ڕادەدا نازانی سەرۆک مەسعود ئاوی مانگە یان دەبەنگە ئاشتی خوازەکەی پاپایە یا هێشتا لە لقی چوارە و ڕوەوگەل پەنجەی لەسەر پەلەپیتکەی تفەنگە زۆر مەشغوڵی پلانی بەرەی جەنگە لێدە شەفیق بێت دار و دار زەنگە زەنگە سەرۆک تەیموری لەنگە ئەم سەرۆکە پەڕۆکە گەر لە خۆمە بۆ لە ڕۆمە خەڵاتی ئاشتی خوازی بۆچی زەنگە ئەم سەرۆکە دید لێڵ و بیر نەزۆکە چی پێنەنگە هێزی شەڕە بەرامبەر خواستەکانی گەل کاس و کەڕە لێدە شەفیق بێت دار و دار زەنگە زەنگە سەرۆک تەیموری لەنگە ئەم سەرۆکە بێنازە وەک بەرازە کەچی لە ڕۆم وەک جێلی دۆم کڵاویان کردۆتە سەر و بێ ئەندازە ئاشتی خوازە پاپا دەڵێ سەرۆکی ژێر سایەی من و زەنگی کڵێ ساوتیشکی مۆم بڕۆرە جێی سەلاحەدین هەزار جاریش خۆشی لە خۆم لێدە شەفیق بێت دار و دار زەنگە زەنگە سەرۆک لە لقی چوارە و ڕوەوگەل پەنجەی لەسەر پەلەپیتکەی تفەنگە سەرۆکی مێلیشیایی وا لە گاوانی شایی کەچی هێشتا وا دەزانێ سەرچۆپیەکە لای ئەوە هەرخەوە وێڵە لە دووی فەرش و عەرشی پاشایی نازانی بۆ وا بەپەلە بە سەتڵێ ئاو کەوتۆتە کەروێش کەمەلە یان پێی هەلە وەک قەزافی بیسەلمێنێ خاوەن تیۆرێکی زەردی شۆڕشی تێر و تەسەلە ئاشتی خوازی خاوەن زەنگە وەک ئەویش ڕای دەگەێنێ بێت دار و دار زەنگە زەنگە لێدە شەفیق سەرۆک تەیموری لەنگە سەرۆکی تەزویری گەل ئرحەل سەرۆکی تەزویری گەل ئرحەل وەک مبارەک لە بندەستی وەک قەزافی لە بنبەستی ڕازی بە کۆتا هەل بە تەنها حەل ئرحەل حیزب و دەستگا هەڵوەشێنە دوو فرمێسکیش بۆ مێژووی بارزانیەکان هەڵوەرێنە شەفیق جان تۆش لێدە بۆ جوامێرەکانی سەرا ئایا دەتەوێت ببیت بە یەکێک لە خوێندکارەکانی مامۆستا کرێکار زانکۆی ئازادی دیڕاساتی ئیسلامی زادی بۆ خوێندنی زانستی شەرعی